چەندین وتار پێشکەشکران کە گزارشتیان لە مافەکانی منداڵان دەکرد هەروەک چەندین فیلمی دۆکۆمەنتاری منداڵان و نمایشی شانۆیی و چالاکی جۆراوجۆر لەلایەن منداڵانەوە پێشکەشکران. وەزارەتی ڕۆشنبیری لاوان و هەردوو بەڕێوەبەرایەتی هونەری سلێمانی و بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری منداڵانی چەمچەماڵ بە هاوبەشی نووسینگەی مافی مرۆڤی چەمچەماڵ فیستیڤاڵی تایبەتی بە بۆنەی ڕێکەوتنامەی مافی منداڵان بۆ 300 منداڵ ڕێخست. لە سەرەتای فیستیڤاڵەکەدا بەڕێوەبەری ڕۆشنبیری چەمچەماڵ وتەیەکی پێشکەش کرد و مافی منداڵانی بە گرنگ وەسف کرد و پیرۆزبایشی لە سەرجەم منداڵانی جیهان و کوردستان کرد. بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری منداڵانی چەمچەماڵ بە هاوکاری نووسینگەی مافی مرۆڤ لە چەمچەماڵ هەستاین بە سازدانی فیستیڤاڵێک بە بۆنەی یادی ڕێکەوتنامەی جەرامەی جانی مافی منداڵ کە لە ساڵی 1989 لە 2011 چەند وڵاتێک کە عێراقی تێدا ئەندامە ڕێکەوتن لەسەر پابەندبوون بە پاراستنی مافی منداڵ کە پێکهاتووە لە 54 ماددە بەداخەوە بەداخەوەم زۆر کە تاکو ئێستا چینی منداڵیش وەکو چینەکانی تری کۆمەڵگەی ئێمە بێبەش بووە لە پاراستنی ئەو مافە و هێنانەنزی ئەو مافانەی. هەر لە فیستیڤاڵەکەدا فیلمی دۆکۆمەنتاری منداڵانی چەمچەماڵ پێشکەش کرا هەروەها نمایشی شانۆیی و گۆرانی و چەندین چالاکی جۆراوجۆر لەلایەن منداڵانی ئامادەبووی فیستیڤاڵەکە پێشکەش کرا و بۆ ئەمەی خۆشحاڵی منداڵان ڕۆژی ڕێکەوتنامەی منداڵانە پیرۆزبایی سەرجەم هەموو منداڵان دەکەن هیوادارم حکومەتی هەرێمی کوردستان مافەکانمان بۆ دابین بکات و جێبەجێ بکات پیرۆزبایی لە سەرجەم منداڵان جیان دەکەم و هیوادارم حکومەتی هەرێمی کوردستان مافەکان ئێمە منداڵ چاوگە جێبەجێ بکات ئێمە وەکو نووسینگەی مافی مرۆڤی چەمچەماڵ هەر وەکو سەرەتا لە هەموو بۆنەکانە چالاکی تایبەتمان هەبووە ئەم ساڵیش بە هاوبەشی لەگەڵ بەڕێوەبەرێتی ڕۆشنبیری منداڵانی چەمچەماڵ چالاکیەکمان ساز کردووە هەروەها کۆمەڵی دیاری و قرتاسێمان هەیە بۆ منداڵان بەڵام ئێمە تەنها ئیشەکانمان لە سازدانی ئاهەنگ و بۆنەکانە کورد نابێتەوە ئێمە بەشی تایبەتمان هەیە بە منداڵان و ژنان کە ئەمەش بەردەوام لیژنەی تایبەتمان هەیە بۆ بدە دەچن بۆ مافەکانی منداڵان بە تایبەتی لە قوتابخانەکانە لە هەر شوێنێکە کە ئەگەر پێشێلکاریەک هەبوو بێ ئێمە ڕێکاری یاساییمان گرتۆتە بەر ڕێکەوتنامەی مافەکانی منداڵان ڕێکەوتنامەیەکی نێودەوڵەتیە تایبەت بە مافەکانی منداڵاندا ئەندرێت کە لە 21 ساڵی 1989 ڕاگەیەنراوە و پێک هاتووە لە 54 ماددە ئەم ڕێکەوتنامەیە دەوڵەتانی بەشدار پابەند دەکات بە قانونی نێودەوڵەتی بە مەبەستی پاراستنی مافەکانی منداڵ کە عێراقش تێیدا بەشدار بووە بەناز عەبدولوهاب کەناڵی ئاسمانی کەرکووک قەزای چەمچەماڵ لیژنەی مافی مرۆڤ و کاروباری ژنان و منداڵان لە ئەنجومەنی پارێزگای کەرکووک بە بۆنی ڕۆژی جیهانی منداڵانەوە ئاهەنگێکی تایبەتی بۆ منداڵانی خاوەن پێداویستیە تایبەتیەکان لە هۆڵی لاهەی لە شاری کەرکووک ڕایخست.